بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێزوو خۆشەوی ژمارەیەک مامۆستای ئاینی لە شاری هەولێر گرتبوونەوەیەکی ناڕەزایەتیان ئەنجامدا و بەڵام لەلایەن هێزە ئەمنیەکان پەلامارددران و سوکایەتیان پێکرا لە گرتبوونەوەکەشدا مامۆستا عوسمان کانی کوردەی ئەندامی پەرلەمانی کوردستان بەشدار بوو و یەکێک لە پاسەوانەکانی مامۆستا عوسمانیش دەستگیر کرا و لە گرتبوونەوەکە داوا کرا کە بە ڕێنمایی خۆپارێزی مزگەوتەکان بکرێنەوە وها حکومەت موچە دابش بکات ئەمشەو لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەر مامەڵەی سەڵات دەکەین لەگەڵ ناڕەزایەتیەکانی خەڵکدا بە میوانداری ڕێک لە بەڕێزان مامۆستا دارا محەممەد ئەمین ئەندامی پێشووی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی لە سۆدی سەرەکی هەروەها لە هەولێرەوە مامۆستا عوسمان کانی کوردەی ئەندامی پەرلەمانی کوردستان سەرەتا راپۆرتێک دەبین دواتر لەگەڵ میوانەکانمان دەست بە گفتوگۆکەمان دەکەین بە درێژایی ماوەی دەسەڵاتدارێتی حزبە چەکبەدەستەکانی هەرێمی کوردستان ئەزموونێکی ڕەش لە مافەکانی مرۆڤ و سەروەری یاسا و ڕێزگرتن لە پیرۆزیەکان تۆمار کراوە ئەمە لە پەنای ئەو هەموو دزی و تاڵانی و گەندەڵیەی کە قەوارەی هەرێمی کوردستانی لە لێواری کەوتن نزیک کردوەتەوە پارتی دیموکراتی کوردستان بەهۆی گۆڕانکاری هاوکێشە سیاسیەکان و کێشە ناوخۆییەکانی یەکێتی و هاوکات بە هەڵبژاردنی پڕ لە ساختەکاری لە ماوەی چەند ساڵی ڕابردوودا دەستی گرتووە بەسەر تەواوی جومگە هەسیارەکانی هەرێمدا و سەرجەم کەرتەکانی کۆنترۆل کردووە ئەوە وای کردووە پرۆسی سیاسی و ئەزموونی حکومداری هەرێم بەردەوام ڕوو لە پاشەکشە بکات بە جۆرێک بەردەوام ناوی لە لیستی ڕەشی راپۆرتی ڕێکخراوە نێودەوڵەتیەکاندایە بارودۆخی ئیدارەدانی حکومەتی هەرێم لە سایەی دەسەڵاتی پارتیەوە گەیشتووەتە ئاستێک پەلاماری مامۆستایانی ئاینی بدرێت لە کاتێکدا مامۆستایانی ئاینی بە درێژایی مێژووی کۆمەڵگەی کوردەواری جێگەی ڕێز و تەقدیری تایبەت بوون و پارێزبەندیەکی تۆکمەی کۆمەڵایەتیان هەبووە پەلامەردانی ئەو کەسایەتیانەی کە پارێزبەندی یاساییان هەیە لە سنووری دەسەڵاتی پارتی دیموکراتدا یەکەم جار نییە کە ڕوودەدات بەڵکو چەندین جار زانایانی ئاینی مامۆستایانی قوتابخانە پەرلەمانتاران و بگرە بەرپرسانی باڵای ناو کابینەکانی حکومەتیش لەلایەن بندیوار و چەکبەدەستەکانی سەر بەدەسەڵاتەوە پەلامار دراون پارێزبەندی یاسایی مافێکی یاسایی و دەستوورییە کە دەستوری هەر وڵاتێک بۆ ژمارەیەک کەسایەتی دیاریکراو دابینی دەکات بۆ ئەوەی دەسەڵاتی جێبەجێکار نەتوانێت ڕێگری لە کار و بە دووادەچوونەکانیان بگرێت خەڵکی بە هەڵوێستی شاری هەولێر من دەرباسکردنا ئێستامیش وەکو حیمایەکەم شوێنم بزردە بوو بەداخەوە کاتێک پەرلەمانتارێک کە بە یاسا پارێزبەندی پێبەخشراوە و لە هەمان کاتدا مامۆستایەکی ئاینیە و پارێزبەندیەکی بەهێزی کۆمەڵایەتی هەیە بێگوێدانە هیچ بەهایەک لەلایەن هێزێکی نەناسراوەوە پەلامار دەدرێت دەردەکەوێت کە هیچ بنەمایەکی حکومداری لە بنەڕەتدا لەو سنوورە بوونی نییە و ئەوەی هەیە تەنها دەسەڵاتێکی پۆلیسی و مافیاییە کە خزمەت بە کۆمپانیا و بنەماڵە دەکات ئەوە تا چەندین جارە پەلاماری پەرلەمانتاران مامۆستایانی ئاینی دەدرێت تەنانەت سرۆکی پەرلەمان و خودی پەرلەمانیش لەو دەستدرێژیانە بەدەر نەبوون لە خولی پێشووی پەرلەماندا ڕێگەیان بە سەرۆکی گەورەترین دامەزراوەی شەرعینەدا بچێتە سنووری دەسەڵاتیانەوە و خودی پەرلەمانیشیان بە چەند چەکدارێک داخست ئەگەر بە وردی سەرنجی ڕووداوەکانی چەند ساڵی دوایی هەرێمی کوردستان بدەین دەردەکەوێت لە ڕاستیدا هیچ کەسێک پارێزبەندی یاسایی لە سنووری دەسەڵاتی پارتیدا نییە تەنها ئەندامانی بنەماڵی سەرۆکی پارتی نەبێت کە کەس لە هیچ بارێکدا ناتوانێت دەستیان بۆ بەرێت و بگرە ناویشیان بهێنێت ئێستاش پارێزگاری نوێی دهۆک کە لە ململانی سیاسی باڵەکانی ناو پارتیەوە مانجی ڕابردوو دەست بەکار بوو ئەو ڕاستیە پشتڕاست دەکاتەوە و دەڵێت هیچ کەسێک پارێزبەندی لای ئەوان نییە و بە دیاریکراویش ناوی پەرلەمانتار و وەزیرەکانی حکومەت دەهێنێت هەموو ئەم پێشێلکاریە یاسایی و دەستوریانە تەنیا لە ترسی خۆپیشاندان و دەربڕینی ناڕەزایەتی هاوڵاتیانە لە بەرامبەر پێنەدانی موچەکانیان دەسەڵاتی پارتی بە ئەندازەیەک لە خۆپیشاندانی هاوڵاتیان ترساوە کە ڕێگە نادات ژمارەیەک مامۆستای ئاینی بۆ داواکاری کردنەوەی مزگەوتەکانیش گرت بنەوە لەگەڵ هەموو ئەمانەشدا دەسەڵاتیان تەنیا بەرامبەر هاوڵاتیە مەدەنیەکانی زۆنی زەردە و چاویان لێ سوور دەکەنەوە ئەوە تا بەرامبەر خانمەگەشتیارێکی ئەمریکی کە گەشتەکەی لە فڕۆکەخانەی هەولێر دوا کەوتو بوو سوکایەتی بە دەسەڵاتدارانی کورد کرد نیوەی وەزیرەکانی کابینەکەی پارتنی هاردن سەرخەت و بە فەرمی داوای لێبوردنیان لێکرد و زۆر بەڕێزەوە بەرە وڵاتەکەی بەڕێیان کرد کوردوتەنی ئەمانە تەنیا شێری ماڵەوە و ڕێوی دەرەوەن
جارێکتر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز سوپاس بۆ میوانەکانمان مامۆستا دارە بەخێر بێنە سەر تەلەبەرستانەوە دەست پێ بکەین سەبارەت بە مامەڵی دەسەڵات بۆچی دەسەڵات بەم شێوەیە مامەڵە لەگەڵ ناڕەزایەتیەکانی خەڵک دادەکا بە تایبەتی لە پایتەخت کاتێک کە خۆپیشاندانێک و خۆپیشاندانێکی بڵین سلمی دەکرێت بە هێز سەرکوتی دەکەن بەنای خۆی بەشەندەی میهرەبان سڵاو لە بەڕێستان و بینەرانی کەناڵی پەیام لە ڕاستیدا هەموو دەسەڵاتێک بەتایبەتی دەسەڵاتە دیکتاتۆرەکان بە درێژایی مێژوو لە پێناییمانەوەی خوان هەموو ڕێگایەک دەگرنە بەر هەرێمی کوردستانیش خۆتان نەزانن دەسەڵاتێکی مافیایی هەیە کە خاوەنی هێزی چەکدارەوە بە زۆر خۆی سەپاندووە و بۆ شەرعاندنی دەسەڵاتەکەشی زۆرجار پەنایان بردۆتە بەر هەڵبژاردنێکی ساختە هەموو هۆکارەکانیشان هەموو هۆکاری تەرغیب و تەریبیان بەکارهێناوە بۆی بتوانن دەنگ بێن و کورسیەکان زۆرینەی کورسی پەرلەمانی بەدەست بێنن ئەم دەسەڵاتە کاتێک هاتۆتە سەرکار لەبەرەوەی لەسەر هیچ بنەمایەکی یاسایی و شەرعی دروست نەبووە بێگوێدانە بە هەموو یاسا و سەروەریەکان بێگوێدانە بنەماکانی مافی مرۆڤ بەردەوام پێشلکاری کردووە لە هەرێمی کوردستان لە پێناییمانەوەی خۆی و ڕۆژانە ئیهانە بە خەڵکی کوردستانە کرێ ئەو ڕۆژەی کە ڕێگا درێ وڵاتانی دەوروبەر و هەموو هێزەکانی ناوچەکە بارزی خۆیان تراتێن کرد لە هەرێمی کوردستانە و ڕز و باخی خەڵک بسووتێن و کوڕی خەڵک شەهید بکەن لەم کوردستانە و ڕێگانداوە خەڵک بسی ببێ و کەرامەتی بشکێن درێ و موچەی نەبێ و دامەزراندن نەبێ هەلی کار نەبێ خەڵک لە برسێتیا پەنا بۆ خۆکوشتنە با بۆ ئاوارەی و دەربەدەریە بە هەموو ئەمانە سوکایەتی بە تاکی کورد کام دەسەڵاتە کردوێتی ئەم دەسەڵاتە لەبەرەوەی لە خۆی ئەترسێ و ئازانێ کە ناڕەزایەکانی خەڵک گەیشتۆتە بینەقاقا یانی پڕ بووە خەڵک بەڕاستی زۆر بەجددی ئەترسێ لەو خۆپیشاندانانە لە خۆپیشاندانێکی زۆر بچووکی ژەترسێ ئەمە وای کردووە ئەگەرنا خۆپیشاندان مافێکی سروشتی هەموو کۆمەلگایەکە لە سرجەم وڵاتانی دنیا خەڵک دێتە سەر شەقام و ناڕەزایی دەرەبڕێ و پێدایستەکانی خۆیڵێ بەڵام ئەمانە بەڕاستی زۆر باشەترسن ئەزانن کە بە ئاگر و ئاسن ماون بەهێزی چەکدار ماون ئەگەر بێت و مەجا ئەم خۆپیشاندانانە مەجای پێ بدرێ گەورە دەبێ هاوڵاتیان ئەوانەی برسین ئەوانەی تیونین ئەوەی موچیان خوراوە ئەوەی مافیان خوراوە ئەوەی کە زیندان کراون ئەوەی کە دەربەدەر کراون ئەوەی کوڕیاندا نەمەزراوە ئەوەی هەرێکی بە شێوازێک سەمیلێ کراوە هەموو دێتە سەر شەقام داوای مافی خۆیەکە دواتری وان کۆنتترۆل ناکرێ و هەستەکەن عرش و دەسەڵاتەکان لە دەزە چێ کە بێگومان بن ئەو دەسەڵاتە تا سەر بۆ کەسیان نامێنێتەوە چونکە مێژوو پێمان دەڵێ حەقیقەتێکی قورئانیە و ڕاستیەکی مێژوویشە کە هیچ دەسەڵاتدارێک تا سەر لە دەسەڵاتەکەی خۆی نەماوەتەوە هەمووی لیکلی ئومەتین ئەجل هەموو دەسەڵاتێک سنوورێکی دیاریکراوی هەیە فرەرمودەی خی پەروەردگارە لەبەرەوە ئەوانە دەسەڵاتیان کۆتایی دێ و ڕۆژێک لە ڕۆژان نامێنن دەبنە مێژوو بەڵام لە پێناییمانەوەی خۆیانە ڕێگە نادن کۆمەڵێک مامۆستای ئاینی سڤیل بێن داوای مافی خۆیان بکەن داوای موچە بکەن داوای کردنەوەی مزگەوت بکەن ئەی چۆن ڕێدەدەن کۆمەڵێک گەنجی خوێنگەرم بێتە سەر شەقامەکان و ئەمان بە فیشەک جوابیان بنەوە گەنجەکانی مەگەر بەردیان هەبێتیان گرن ئەم دەسەڵاتە وەکوتم زۆر بێباکە و زۆر بێڕەحمانەش بە پێناییمانەوەی خۆی هەموو ڕێگایەکی گرتوتە بەر لە پێناییمانەوەی خۆی تەزویرەکە لە هەڵبژاردن لە پێناییمانەوەی خۆی یاسا پێشێلەکە لە پێناییمانەوەی خۆی شەڕی ناوخۆ دروزەکە لە پێناییمانەوەی خۆی ئێران و تورکیا عێراق دێنێ لە پێناییمانەوەی خۆی خۆپیشاندەران سەرکوتەکە لەبەرەوە هەرچی پێ بکرێ کردوێتی بەو هیوایی کە بمێنێتەوە وە پێی وایە ئەمە چارەسەرە کە بەڕاستی ئەمە بە با پێچوانەوە ڕق و تووڕەیی خەڵک زیاترەکە ولانی کەم من بۆچی خۆپیشاندانی ئەمڕۆی سلێمانی و دەوروبەریم بەو شێوازە پێپەسند نەبوو من پێم وابوو دەبێ خۆپیشاندانێکی سەرتاسەری بێ هەموو خەڵکی کوردستان و هەموو ئەو لایەنانەی دوورن لە گەندەڵی قۆڕەکردنی دەسەڵات بە شێگنین لە واقعی کە واقعات تاڵا مەسە کوردستانە دروست کردووە هەموو لایەنەکان تیا بەشدار بن خۆپیشاندانێکی سەرتاسەری بێ خەڵک کە چۆن شەقام شەقامەکان چۆڵنەکە وەکو هەموو خۆپیشاندانەکانی ترکەکران لە میسر و لە تونس و لە سودان و لە وڵاتانی دنیا کە تا دەسەڵاتەکان گۆڕیوە ئەگەر نا دەبێتە هەر تەنفیسکردنێک واتە خەڵک خۆی خاڵیەکاتەوە دێ تووڕەی خۆی بەتاڵ دەکاتەوە لە ساحە دواتر دەسەڵات ئیسفادە لەماکە کار خۆپیشاندانێکی کاتی بێ خەڵکەکە دێ
من دو دبتای وارق صبر صلات دلی وارد دروات و ماله و انجاله خیلی کم عاشم و نگر امره خو خسی خم کت وازنه به ما کتایه برای معاناتی خلق لوگ دارد دبت بلاین خوب شاندن اگر بکری اوکو ما و سانش بگیر بنا یکی بسوکش به لپای تخت و کاریگری زیادتر نک دروی پای تخت نه بگو من از این که یک راستی ببزنین بتایبتی لحرمی کروسانه که دو حرم و دو اداره ای هیا خلق اسلامانی مجوی کانه لرا پرین و قبول نکرنی ظلم استم باش و در صلات اسلامانی نتوانه را لخوب شاندران بگیره و بگمانیش بلوی اگر با تکدانی در صلات اسلامانی به خلق اسلامانی به شعور رو جگه که بلان براستی دو جار دو بریار لپای تخته گرانکاری لپای تخته کره پارونود لپای تخته بریاری چیاسی لپای تخته بریاری عبوری لپای تخته بوی گرینگه هر خوب شاندانه لحوله را بکره و تایبتی پای تختیش او حزبی لیو در صلات داره حزبی که رگه به هیچ کسی که نده خوب شاندان که رگه به نارضایی در نابره رگه زنی هم در صلاتی کرده چشه گوری اوی روزنامه نوسی که در صلات که خوانی قلمکه ایتی که دو جار رخنان لیه گره دو جار ترمکه دوزره تو هم در صلات رخنه قبول نیا نوسینی با قلم قبول نیا خوب شاندانی سرشقامی چون قبوله هم در صلات رگه نده بلا هم گرینگه او قران کاری نکه دکره فعلن دبیل پایتخت او بکره و دبی پایتخت فشاری خلق قبول که از این یک شد زور گرینگه من لگل هم کام در صلاته لبروی بشیوهی که نا تندروست هاتوه و لأساسکه و خواره بنچینکه خواره تازه هرچی لسر بیناب که خواره ما بونی علی الباطلی فهو باطل دیواره که خوار بو تا اسمان هر بخواری اروا قران کاری به رگوریشی بکری و به ام حزبانه باشی و ازی سر صلاتی آنها نمیانی چون که همش تکانی قرخ کردو بلام آیا چون کاری بود کن یا نمی اگر پینو پروش کن بوی خلق لخوار راضی کن با بدم دعو کنی خلق او بین با خلق بوی هب خوب شاندان که باشه با خوب شاندان نکه دعو کاری کنی قبول که یعنی بو ناچی پارته با مشه خلق دبین نکی پاری نود بو نه اینیو نود چلو پنج دلار که کو ده تا کیله چیه دهاتی گمرگکان و خالص نوریکان لکوین بغداد دلو وره رکوت نامه یک امزا کین بوی ما پاره تابو بنیرین دهن جار جواب یان نردو آخر جاری جا کوب نوی کازمی دکتر بر همه باز کراوا اما نام آدن این وفدیک بنیرم چر رکوت نامه کین زکر بلام آوان دلن بغداد بلام بدا خوا این مرزی که بغداد ما قبول بلام بدا خوا او کارسات گورکی او جناب دیلی امرو انجومنی وزیران بو چواشا کردنی خلق دلو ما برجکانی او بغداد من قبول کردوا بغداد دستور پیشل لکه تو اصلا هرمی کردستان در صلاتی کردی باری با دستوره نید دل بغداد پیشلی کردو توش دهان جاریکت پیشل کردو به پی دستور هرم نبه بخوی نوت بفروشی نبه دارای سر بخوی هبه به پی دستور در بی خال سنوریکان حکومتی فدرالی لی بی لی بی به پی دستور در بی فروکارنخان همان شیو تو رگه نده سربازی که حکومتی فدرال بلوی بی آگه در بی رگه نده بغداد نیوی دهاتم به درمان لسر 300 میلیارد دادم. نیوی دهاتی خالص نوریکان و فرق خانه کن. ولی تو رگان آدی بغداد نوی نریه به لوی. ایتر لکوی دستوره، با کامی دستور. تو خود خالتنی نیا بغداد. در انجام بغداش باشه پارلمان تاره کرد کان کل بغداد نوی نری خلق کردستانن برام که با حکم بزنه چه پیشل کاری که چه عملی رکوت نکنی. بغداد یعنی هرم. باش. نخیر هرم. دهی امریکا و تنکا پیوای لغرور و عزتی کم کات و لقل بغداد رکه و پیشی وای اگر خوی نود بفروشی سانه و چطور سر و چلو پیش دلار مجالی دزیو ناشفافیت زور زیادتر وگل اون نود تسلیمی بغداد کلا بر و تسلیمی نکه هیچ تکیتر نیا اگر نه بغداد آماده ایتیا و آمان براسی نش نپیش او کمال یک پیش نیاری انداو به هریم هریم هیچ چگلوانی قبول نیا هریم دهی وقت دو سالی را بردو بغداد پارم نیاره و ام نود تسلیم نکه بلام کردواتانی او باوکان مرد و بغداد جاری که نتوانه نکازمی و نغیری کازمی یک هنگاو بنه و نتوانه دولار اگ بنه ری اگر بیتو امانش نپیش و او رکوت نیم زانکن و پیش و پابن نبن نگو سالانی را بردو باشا بزوکو هولیر وکو بلاین پای تخت استدای گیر کراو بزور یا خود بیز بدن کراو اسم رو او ماوسا اینیانه که سید آو کاریان هبو کرنوی مزگو تکان برای کاری تندروستی پیویز بوده که دستگیر بکنی یا خودی هنر پیوگیر کنیم از گوتو کام برای کاری تندروستی پر پیدا نیکردی تندروستی و
چارە سەرکردنی توشبووانی کۆرۆنا هەروەها دابەشکردنی موچە و ئاساییکردنەوەی دۆخی ژیان لە هەولێر ئەمانە یعنی ئەو داواکارێنە یعنی بۆچی هێزیان بەرامبەر بەکاردێنێت ئەو داواکارێنە بێم دەسەڵاتە بزانێ ئەو داواکارێنە داواکاری هەموو تاکێکی ئەم خەڵقی کوردستانی هەموو هاوڵاتێکی لە هەرێمی کوردستان ئەوەی موچەخۆرە ئەوی موچەخۆر نیە زانێ ژیانیان بە موچەوە بەندە بازاڕیش نابێگەر موچە نەبێت داوای مافی خوانەکە ناکرێ بە دوو مانگ موچیان نەدرێ وا بۆ دوو مانگە چێ موچە نەدراوە وە هەموو ساڵی 2020 تاوە بوو دوو موچە دراوە ئەوش موچەیەک و لە ساڵ 80 موچەیەک دراوە دوجار ئەم ڕەنجوانی وەزیران کۆبتەوە لەسەرەوەی کە موچەیەکی تریش دەنوا ساڵ کۆتایی هات موچەی مانگی سەرەتای مانگی بەهار بەڵام هێشتا لەوە شانەگەیشتونە نەتیجە بەشێک لە دەسەڵاتدارانی هەرێم پێیان وایە ئەم مانگەش بە نیوە موچەیی بدەن هەندێک لە وەزیر و لایەنەکان حتمما پیانوا بۆمە بڕارێکی قرسە و و توانە ئەگەر هەربیدەین دومان جارێک بێ با مااشی تاو بدەین دەنگیان پێ نەداوە دوجار نەگەیشتونە نەتیجە کۆبنەوە کە سەری نەگرت و یەکشەمە دانیشتنەوە تەنها بۆی بڕار دەنایخوات چەند لەو میل لە تاژارە ببڕن یعنی کۆبنەوەکانیان بۆ ئەوەیە چۆن موچەکە دواخن چۆن موچە لە خەڵک ببڕن چۆن کەمەندام موچەی لێ ببڕن چۆن بندیوار بیبڕن چۆن کەمی کەنەوە چۆن خانەنشین بکەنە نیو موچە و ڕبع موچە کۆبنەوەکانیان بۆ ئەوە نییە چۆن خەمی خەڵک خۆین چۆن پارەی بۆ دابینکەین چۆن پارە دزراوەکان لە بانقەکان بێنینەوە چۆن پارێنەوە داشکراکەین چۆن کۆنتترۆڵی خاڵە سنووریەکان بکەین کە غیر یەکێتی و پارتیە کەس بۆی نییە بای دۆلارێک شت بێنێ دۆلارێک بدزێ چۆن کۆنتترۆلی ئەو بکەین داهاتەکەی بۆ ئێرە بێتەوە کوا چۆن لەگەڵ بەغدا ڕێککەوین بۆ ڕێک نەکەوین بۆ نایەن باسی ئەم پرسە گرنگانە بکەن کۆبنەوەکەن بۆی چۆن پارە لە خەڵک ببڕن باب ئەم هەرێمە گەروا بێ نە پەرلەمانی ئەوێ و چەندوانگیشە نەبووە هیچ فەرقی نەکردووە هەر وەزا باشتری بووە کوێ پەرلەمان بۆتە دیوەخانی شەرعاندنی بریارە ناشەرعیەکانی حزب حزب بریارێکەدا ناشەرعی کێ بۆی بشەرعێنێ پەرلەمان بیخەنە دەنگەوەکان کە بە زۆرینەی دەنگ بڕیارماندا هەر ئەمەیە پەرلەمان دەوری چیە؟ حکوومەت دەوری چیەگە هەر کۆ نەبێتەوە چیە؟ ئەگەر هەر پارە بەغدا بینێرێ شەرمەزاری وەڵامیش تەوزیعیەکم هەر کەسی ناوێ هەر بینێرن بۆ دارایی وەزارەتەکان خوارەزان چۆنە تەوزیعیەکەن بێ کێشە و لەبەرەوە حکوومەت بوونی چییانی؟ حکوومەتێک نتوانێت هەلی کار بۆ خەڵک بڕخسێنێ نتوانێت خۆشگوزەرانی بۆ خەڵک دابینکە نتوانێت مافی خەڵک بپارێزێ نتوانێت موچە بدا نتوانێت پرۆژە جێبەجێکا نتوانێت وڵاتەکەی بپارێزێ کەرامەتی تاچی کورد ڕۆژانە فڕۆکەی تورکیا ئەم لاولادێ خەڵک قەسفەکە و بۆرزمانەکە بابەگیان ئەگەر ئەمانە سیادان هەبوایە ئەحترامی هیچیان نییە لوبنان لاواسترین وڵاتی دنیاە کێشەی هەیە عرە شیعە سنە مەسیحی پاشان لەو لاوە ئیسرائیل لایەکی دەستێوەرداوە سووریا تاق بینەقاقای لوبنان ڕۆیشتووە وڵاتێکی بچووکە وە کوردستان ژمارە دانیشتوانی داهاتیشی نیە نەوتوغازی نیە بەڵام لەگەڵەوەشا پەکێکە پارتی کرێکاران چەندین ساڵ لە بقاعی لوبنانی بوون مەعسکەراتی تەدریبیان هەبوو بنکەی سەربازی ئەبڵاوە جالانیش دەوێ بوو ئەم تورکیا نەیتوانیوە قەسفیکە نەیتوانیوە تارەیەکی تورکی بچێت یعنی کە سەرای نامەزەرنی پەککە بەڵە لەوێ بۆ مەعسکەراتیشانە بۆ نەخواان شار ئێستا لە بن بەردێکا چوار کەسیان خۆی شارەتەوە بانی تارە دێ لێدا بەیشتوچی ئەم جاسووسیان بووکە بە ئەمە ئەمانە خاوەنی سیادنی نیا خۆیان پێیان خۆشە ئەڵێن وەرە لەم قابلا پارە وەرەگرن ئەجینا تۆ سەروەری خۆت پێشێل کردووە لە هەموو دنیا ئۆپۆسیۆن هەیە ئۆپۆسیۆنی عراقی وێرانی لە ناو تورکیا هەیە ئۆپۆسیۆنی تورکی لە ناو عێراق و ئێران هەیە لە وڵاتانی تر هەیە لە سووریا هەیە لە کوێ هەیە باشە بۆ ناتوانن ئاوا بچنە ناویانەوە ئەو بەزمە بکەن ئەمەی کە لێرا کرێ بەڕاستی تۆ نتوانی سەروەری وڵاتەکەت بپارێزی نتوانی هیچ پێداویستێک بۆ وڵاتی دابنکە حکوومەتی چیە یعنی بۆچی مامۆسە سەبارەت بە مامەڵەکردن لەگەڵ هاوڵاتی ناوخۆی ئێستا مامۆسای ئاینە کە داوای مافێکی شتی دەکاتکردنەوەی مزگەوت بەرەکاری خۆپارێزی دابەشکردنی موچە چارە سەرکردنی توشبانی کۆرۆنا بۆچی دەبێت لێی بدرێت دەستگیر بکرێت بەڵام بۆ من هاوڵاتێکی ئەمریکیە لە سەرتای مانگە لە فڕۆکەخانەی هەولێر بەس لەبەرەوەی کە ڕێگەیان پێنەدا و بگەڕێتەوە زینەوی بە کوردستانیشدا دوای خۆیان داوای لێبوردنیان لێزانی چی ئەو ئەو عقدەیەکی نەفسیە خۆ بەکەم زانینی کووردە ئەم دەسەڵاتی کوردیە خۆ بەکەم زانین خۆ بە سوکسێرکردن کە هاوڵاتیەک بێ سوکایەتی بە تۆ بکا و تەعدا لە تۆ بکا لە مەتارە و دواتریش داوای لێبوردنی لێ بکەیت لەو لاشەوە هاوڵاتیەکانی خۆت داوای مافێکی خۆیەکە ئەمە شتێکی ترە پرسم حکوومەتێکی ئەلمانی هیچ لە دین نازانی نوێژ ناکەی مزگەوتن نەدیوە هیچ لە ئیسلام نازانی هەر بە تەسکەرە موسڵمانی
تداخلیشی مزگود بود که مزگود یکیتی زنایان هست. یکیتی زنایان زور نیان دام کانی سر به حزبی دسالات میکه یکیتی پارتیه. ایتر بود این تام بود تو. به یکیتی زنایان بریاد دام مزگود داخل دان نخره. وزیری اوقاف بیا وزیری ناخو بی نزانی حدشی او عمرتشی او جشنشی او مزگودشی تو بود بریار با ملاده. که که ایشی تو نیه. یکیتی زنایان هست با آم بریاد دان نخره. ما ماست عثمان جنابی شد. بخیر بی اگر گویل لیمه بی سبارت با دواکاری کتن و خوبشاندانی امروتن با دیاری کراوی با چی بو؟ بله سرطا بناوی خواهی بخشنده مهربان چپاول زناب تون سرزم بینرانی برزی کنال آسمانی پیامو و بخیراتنی چی گمی زنابی موانسا دراز دکم تو سپاس بو خمکوری همو لیکتن سپاس حقیقت اوروکا بشکل زنانی شاری هولیر دوای ساعت نوی بیانی پیوندیم که وکردم باید که یادداشت یک من هیا اگر هاوکار من بی لگب من بوستی باید که بخوینی نوا امش وقو ایشی و پیشی همیشه خو من تلا فراکسون بین تلا مزگود بین تلا بازار بین پی من وای خزمتی هاولاتانی تان واجبه با همون چی انتوش رکن و به زیاواز و به انتمای حزبی سیاسی او ما مصابه رزانه که من برو پیلیان روشن بدن جانو چوم که تک گیش موی که ما مصابه با پوین تیزا ابنیکان در مانده کد اما اش طبعا که گیش نوی خوم ناساندو مرحبا مان کلو تاک کوید مان کد اتمن ساره جی که مزاد مامدن یاداش تک منه او یاداشش بگی کلا دعوا کردنی سه خالی سرکی لحکومتی هرمو وار والانی پیوند دار یک لوانا کرد نوی مزگو تکان بو بروشانی هینی و هر وها دعوا کردنی چاکردن و بایغدانی زورتر بسیتری تندرستی و باری تندرستی هاولاتیان که بطایبت بشانی توجبانی کورونا و هر وها پیدانی موچه بو هاولات بو بو کارمندانی که و مندون ناسانه شونکونی کاردکن هم سی خاله من هبو حالا به هر چیز کاو بزاو شکوا بو خبول یعنی کر که ام دعوا و او یاداشتا بخوند ریتو دو با دوی اوی که خو من ناسان کارین ام حق هنده هنده که امتیازات زیادتر من هی لگرن با ام داشته بخوینی نوا و دا خواتون چی بران برکران با قضا با حق سپود با اشارت تا وکو تناد گرتی رسمی چش هر من ایم ما مستانی آینی پیوندیان پیو کن بکوی تجر فشاره چی زور این دشمنانی شاری هاو دیدن او مزگود یعن خلقه چی زور ما مستان او حلوی استانی که لسن موسه بزواب نایم لسن بخوش بزواب نایم لسن مزگود بزواب نایم ایدی ما مصاری مزگو پراستی اوش تاولاتی که ماسی هی اوش حقی دن دینی هی ای با بانگشی پابندی با فرانسیفکانی یا سای ماسی روفو یا سای آزادی را دینو یا سای ریزی برانبر برانبا داخل او رو تکی یا سابو بیشل کرا تل حسانی قانونی دا پرمان و تل ریزی تاکا کسر ریزی رای آزاد رای تاکا کسی براسی کسیان رساو نکتن تایش آینی دوت نجیل هم که تو تیجی دبر اوی که و دوای روای خلچان هنا و جوی خلچ بجوی با تکاین دابد او با تسانی که و خویان لآسمان و خلچی در اسمان برا جاواز زور لما حاوراتی خیل لخون دیو او با تبی آگانی که لحاوراتی تا هاو تسانانی خویان براسی بد پرتیاکتی و خمخوری و براکتیاکتی و جمعاتی اگر او حابی براسی تا هم کسی تکریب ایم حظ ما که او پیاما او داوایا او شوال کلای خلق براش بکو خوی با لانی پیوانی دار را بارک او قاف بی وزارتی دارا کنی یا خود انزمانی وزیدان پرستان لویوا یا سایک در بکن و امن قوم لپرمان و لرگای تشکیع و یا سادنان رن ما داوا کاری مکردم بیشتی بان جی حول بکن خوی بکن بلان بتا خو تا یستاد داوا دول تخلق قلي ما قال لو انت بو اي وقت الرقاي تشجيع تاخذان عند البرلمان وكارناك قال لي واش قاعد معك بدون بلان تيوب برلمانك ما وصلت كتب تاريخي او حسبه فايلات برلمان قال صار قال يا سنت خلني تو بابن تبي اشرب في ناخذ برلمان غير ضعيف هو بتوانم بلان برلمان يعني تو تبيكي تشي بقوتي راستي سياسه تو اجنده حسبي قرب ولا بابني برين هاي كانت او یا خواهد ما مستا بلا اولاتیان بلا سبارت بوی که خود ویت درکاری پرلمانی گرتو تبر لبیستی حوتو بفرمی دعوت کدو که
مزگوت کان بکری تو بلین اوقاف هیچ ولامی کنه دامن تو برین مایه و دوش سوارد بوی که پلیسی اولی رون کنه ویدا بو که هیچ کسی دستگیر نکرا و دست شیبون براو ایو خوتن و ما مستای کانی تر آزار دران یا خود بلین روبروی بیرزی کردن بونه تو لیلان هزم نیکن بله بداخوا حقوقی کاتی که اون بانکشی بکرد کلش لیوی نبود بیه که ام راجعان کارو آهم پیامیت کنم عاشق کن لیوی نبود بن از آق بان بکری یعنی براسی تیپ بنم آق پاس با آق پاس آوان براسی او پرده پوش کردی ام هم دل مستمی که وعده کردی لیان ام تصور دارن و براسی او حاشا حل نگری بود بداخوا نت با او تو متنا با بکولت بیچکرا برای خوشیان دا و تا استاش پاسوانه که من حالی تن دور نداری کرده بد آخه من وست افتم پیش نظاری خانوادهی او برای زیک لگم من به وظیفه پاسوانی شو فی لگم من دارم و اگر خون جستم برین در بیاید لام آسایت بود وجدانم باشتر آسیب داده بود ویک نرستا کره حجاره کره شهیدی که ام کردستانی بدستی هی زکاتی نخوی کردستان برین در بکر لدشت جابانی که تولو ده به پارو به موبایل بدی بین نزن کلی چیو بکنم بکرایی بد آخه یعنی او تواصل کردن تواصل کاری حاصل حال نگیم توانیه اما تیادش من تقدیم برای تو کرد پرمان تو بلام پلانیه بلام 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 دعوای که من دی خوی نه کسی نه تشرت بله او دعوای تو اون بپی پیروی نه خون ماده اون تکنک دعایی تقدیم دکیو دعوای پروژه او ولامه کنه و دنبال چه دب ولامه کش دادی دهای اوی که اکتیف بکتو معدودم کنتان که پیشتر برز وزیر دارایی هاد او همو سکالا و داوا و سکا و رضای ما کرد بایی سنده اشفاده من لدانی کنون لما اندو بون دو همو رمزی برز یعنی کنتان اشفاده نبو دبن اوی براسی حیزت ایمان کنتو او بدا بهز و او ناو اگنوری که فرطمان بیتی براسی گزگیا کنتو اگر نا فرطمان فرطمان لهم واتا فرطمان تتاوی تشریعات و یاد پرلمان خودش اکتیفه خود تو این تاکه حلوست و تاکه دعای خود کنن او پرلمان او دیم تکانی خیزم طلاد دا دبیر او رای آزادی لیه پرلمان خودش بیاری لیه خوب کرده و بدن کرده و هر رکو برایش دنبالی خود پرلمان رای گنده که دیگه بند نه پرلمان دست دیم کوب کلم تکرام یعنی آوانه بودی من سرنزن او پرلمان او بترین سر سیکتری سر تاوی آسادانان که پرلمان نتوانه وزیری که پرست بان که کار کنی پیش نویل گر بکار. باشه ما پارلمان و مطمئنیم که در آورد زندگی کرد و حقوق که پارلمان داریش نو ولایی پارلمان کردن ولایی دارا و شفاف ام هم حاوله کرد ولی ایما احمد ای و داد آوانی که لکات بان کشی حال کشات نکن نه کودا کن و بنای بنای مات نای خدمتی حاوله کن نای ام هم و بان کشی ببینم عید کت با استبینه ایما کات تواد من داو فرانسوی کم ول نخست این جنی خالق داد او رسول من آن او کم آن به فرانس کم آن این نخست خالق داد نخست زنانی ای نخست کوچوانی نخست کنا نخست همه چیز توش دکانی ام کم ول داد دبیل بلام دنجی آزاد کرده بلام رای برام برکن نخست و پوی ایم کلی من لو همو خروقاته سه دای ام همو کش دکایو تو نتیجه برام بر من کرده ولی لالان هزکان آشتای کوا وقت پدماتو جهازی داشت معاد کلی مانتن الان خالقش به هلوسی ام شاره و پیا خلاصی تیز پاس اساری کرد دس خوشی لی بکت خالقی آزای لی خالقی دری لی خالقی تان دوستی لی مسلمان دوستی در بعضی آن که دیم نکن ما امروز دکتر تون شوق و پلاقی او هست امیانی کلی بد آخه و وقت سعی آسانی آسایی هم انتقال بده که پولیش داور زاد کرده که پاسوانه کی نکش والله صدق خب خوبان پولیس یک کدوم بیت پاسوانه کم نبود و پانزده کشور پاسوانه نداشت. یعنی من میاد اوس ام ام که دکم بذار که کالکانش برترس فراتری امولاتی کامتن تشویق داشت و فقره قاضی قانونی بتوان که پاسوانه روش وازا تنها قسمی فرمان کاری کنیم. سپاس تکم ماست. بداخوا. بله. سپاس تکم دو تقریبا ولای برست ولای بینرانی برست ناوبرایش کرتو دکرین ولاد. توپ آرت تاکه بریکاری توری میدیایی کومل با دروس کردن و بلاو کرنوی رکلم توپ آرت
چون که شیر لجیانی همو من دا گرنجی خوی هیا من باشترین شیرم بو خزانه کم حال بجاردوا همو کات شیری آلتون سابه من دالا کنم دادم بو اوی میش چیچی تالاکو دهی نرانی هبید من به شیری آتون سا که گو شیری نی درست دکم شیری آتون سا روله چی گریجی لخزانی ایمه ده هیا صدا صد سروشتی تمی چی نیا آیا من دالکت هول اداش تکت پی بلیت رنگ آزار بکشه به هوی خرابی دایی بیا کیوا استا اتوانی دای بی لمساجوی تندروز تاقیب کیتوا بو اسودهی منالکت لاتنشتکانی لاستیکین زور بخیرائی وشک ابیتوا پیستی منالکت بوشکی اهیلتوا شویکی اسودو بیانیکی پرلچالاکی پیده بخشید اسودهی منالکت لگل لمساجوی دست بی اکات ایا تا استا کشی کاربات هیا؟ بیزار بوید لکشی کمی کاربا و برانی بردوامی؟ بدوای کاربا ایچی بردوام و بیکی شوتی اچوی کم داده گرید؟ اوا فانسی پاور سرجمو کشانی با چار سر کردوید و دانانی سیستمی سولار و ورگرتنی وزل خوره و با بکر هنانی باشتری موادی ستانداردی جیهانی که سرجمیان گرندی چندین سالیان لگل دایا با سر پرشتی اندازیار و استافی شار زو بازمون کارکان جیه بجیه دکریم ام سیستما دوره لطیق چونو هیچ تیه چویه چی رو جانه نیه هر وحا به دوستی جنگه نسراو و جنگه لپیزمون ده پاریزید فانسی پاور با ده هاتویه چی رو نکتر نو نیشان سلیمانی شقامی ماموستایر نزیک شقامی قنات تلاری جاسنه 0573-153-85-85 ام قرارایی چالاکا حزیل چپسی کی چاکا بویانی نی لیتاکا زور تندرست و زور پاکا ام چشنوی فاریا حزیل چپسی نی نیا نی نی تامی سروشتیا هیچ چپسی گوک او نیا هجوانیش کری کی جوانا حزیل آهنگیرانا لیادی لدائیگ بونکی چپسی نی نی بو حب جردکی نی نی ها ریم نالانا تامی خوش و بزیانا بونو رنگی هم جورا شو و قبار زورا بوشاری نینی تامی کی لیاد نکراو برنجک بخون که دل نیابن لسر چاوکی چون که تندرستی تان لهموشتی گرنگترا برنجی سروشتی شیمال باشترین جاری برنج لطواوی دنیا اویش بهوی اوی لخاکی که بپیتو جوی که شدارو برانوی شیمالی ایرانده داروید برنجی که سروشتی و هیچ ماده که کیمیای و حافظی تکل نیا و هیچ زیانه که با سلامتی و تندرستی و قلاوی نیا بگره زوریش بسوده پیکاتو ویتامینکان برنجی سروشتی شیمال پروتین، او، ویتامین ای، کالیسیوم، اسن، مگنیسیوم، منگنیز، پوتاسیوم، ویتامین بی 1، بی 2، بی 3، بی 5، بی 6 و اتا ام برنجا برنجی کرگکن نیو خالی بید لفیتامین بلکو چلتو که خومان کرده کن شوازی لینانی لگل دایم با دستکوتنی برنجی سروشتی شیمال پیوندی کن با 0707-353-2627 هرکت تاقیتان کرده و خودتان بلاوی دکنه و توب آرت توب آرت تاک بریکاری توری میدیایی کومل با دروس کردن و بلاو کرنوی رکلن توب سلامتان لبید بینرانی برز ماموسا دارم کنم اولای برز پیشتر کمک باسی معامله من کرد لگل دستالاتی کردی لگل حولاتی نو خوی که چون معامله لگل کارکتی داوی مافی خوی دکه بلام نه حولاتیانی داره و مثلا داوی لیبرنده که لبران بر بردومانکانی ترکیه و تو بارانی ایران بدین گل بجار دستالات دارن هیچ نکن چشکه امیه و تو هم دستالاتی لیره هیا وکو حکومت معامله نکن نلگل خلق نلگل دورو بر و تنها بدوای برای کردنی کاتون و خمخوری ملتیش نین براسی ملتی کرده که لگل هرچو ساوکانی دنیا وستمی که زوری لیکره
کرد انفال کرا کرد کیمیا باران کرا کرد دان و هزاران و صدان هزار قربانی داو تا ام ده صلاته هاتو تا گوره ام ده صلاته زور بیا رحمانه زور بیا باکانه معامله لگه خلق دجمنی درکی بیا رحمانه تر معامله کردو پیم وای هر اصلا دجمنی درکی امی هنه تو یعنی مکاری که کردو بداخی که و بداخ ویلیم صدام حسینه که خوین ریجی دکتاتور خلق بله صدام باشتر بو اما شرمزاریه خلق وابله ام دستی خستو تا قوتو جانی خلق تناند موچونانی شی بریون که ما کارساتی که زور گوره ده صلاتی که اونده بیا باکا دم بارو دوخ سخته نه میدانی چارسری کشه که بله باشم نشکر کشه ولاتان بانمینه با چارسری موچه خلق کن با بدم ده خوازکانی خلق کن چین استاج اونلاین دانیشن که بناو کنم با کن کارساتی که گوره لچیه ترسی با با تو خود لکرونا خطر تری کرونا چیه لکرونا خطر تری ماوسی بله به گمان کرونا ویروسی که با خلقی گویره که منع عینی کاملا نخوشی تریه تو با کام کسی ساغ بعد زیاده موچت بریوه جیانت بریوه ایهانه یکی تو زور لفیروسی کرونا خطر تری تو چی با اونلاین لترسی کرونا که بناو کنکی بابا عراق کروناجه کرونا لیر زیادره کازمی وکو تو اچه تناو بازار اچه تناو خلق اچه تناو کروشوه نگشتکان تو جوره ناو خلق یعنی بوچی تو لعاسمانی بابا الله تو ملتی که یک از نیتی والله وبالله وطلا او خلقی که پارتیه که وکو همو حوالات یکی تر لحریمی کردوسان دو موچه ورگتوه دو موچه تاونا هی 2020 موچه منجی یک لصای هفتاونوی منجی دو بلام لگل وشا هر لبروی پارتیه علی حکومتی وامانیه علی خوبشندان که خائنه جاشا بکره جیراوه بمن الان كدفاع لما في خلقك من محتاج نيم وبموتشج نيم ببارج نيم لتشاو خلقي ترواز ام باشا بس من كم ناخوشا امي لا تظل مستوي اللي يكريها تم دفاع لخلقك ما توانم لما لو داني شم باشترين جيانم هبيل لدى صلاتي جنزيك بم مستفيدش بملي بلام همو امانا ردك مو هاتم دفاع لخلقك بلام لتوركم الله يتكام قصب من الله لو جاشا خوفروشا خائنا لبروی هاتوم دعوا کن الله موشکانی او خلک بناو من دعوا ما فی او کم بس او من بخائن دانی ما بستم امی ملتیک آوابی تو موشکی نیتی هر کسی قصد پی بله بله ولای او خائنه د صلات کاله د صلاتی که عادله عمری کری عبدالعزیز امامی مهدیه دا عیسی کری مريم مجاریش که دا بزیوا و ایج ام د صلاته هشت تار آنلاین لجوره ولی قلتا هشت تار نه موشکت باتی هشت تار خم نخواهد نفرسیت او باب امیلت زور دامال امیلت نه تو آن دعای مفکانی خوشی بکه بزی به خوش آن هات امیلت آم عادی سه شری ناو خوب که امیلت نه زن چی بکه امیلت را تاو دردی خوی تا چپلا با کازمی لیه دا باب خو کازمی کابرایی که عربی شو ویانیشی عاید دو جار ماش انجا دو جار ریکتیو پارتی دنجام پیدا و دان ناو لهیچ اگر دنگ نمون لدانانی کازمی اگر دنگ بون باو هیوایش تک پاره ام باو بنیاره ایجوا کدیه چهار سامیلیاره کنار کل ریو هندی کن لجرای او باقی او بیان او دست شوی چی تریبونه کردنو باز ما اسمی که او توی وکبرز دل حکم رانی لپش کامپیوتر رو به بیان نامه و نکره سر رایوش که متشاب خلق ندن یعنی بعضی تاکسازی و حکمتی که سر کوتو خدمتی خلقو نه حکمتار حکمتی که قمعی سر کوت کرده حکومت تو نتوانیش خدمت کاری با خلق دارین کی خلقش نتوانه نارضایش در بره ما مثلا اینی الله بس بانویش جمعه بکره کاکا سرکوب کردنی با چیه دعوت قبول با یکی تیزانان یک لایکاتو یکی تیزانان خود تانه گذورینه دیگه پتان باشه جمعه برن ما یکانو بکره یه بول استیمان یکی یه بول هولر نک اما پیش دکان خلق سرکوب کیو پاسوان بفرنیو در کاری کیو برین داری کی دژ مزگوت دژ ما مستاشه کورانا کور با زنی که دیگه مزگاو تو لای خوای پروردگار انسان گورت را لکعبه که او دیگه انسان بو دیگه مزگاو تیش او دیگه کعبه ش او دیگه همو مقدساتی خلق او تو کرامت انسانش کند و باوی که روزانه پیشل کاری مفکان یکی خلق نتونه بیت سر جاده سکایتی پیه کی نتونه دعای مشکی خوب که سکایتی پیه کی مانگان دعای میپیه که معاشکی نهایتی ای کوکا لکوی دنیا وای تو ملتی که در صورت هی تو نای لپرسی او بوی دنبین که جواب بچونیم. باشه. کرونا شو ما از خویان دزیو تو لبر پسیارتی. نه کرونا کراو به بیانیه که باوی که. مچنده. پرتبوشی ام کم کوریانی پیاب کن مچندهن خلق نه رانه پریج موجول نکانه تنها. دو جاری جمن
بکارسات یبینم خلق چواشکی بلی بغدان آیت پیشو یم زور دستورین بغدا پارین یم همانا بغدا گندل یم گندل نیم بابا جیان خو او حقیقت کنه شاره تو بغدا موچه مانگ حوتی شی داو بغدا نو تامرو 45 دلار کا برمیلی 38 39 دلاری بوده تو بغدا نختینو یدگی التونی ه دلاری ه دولت قرضی دریته بغدا توانی با وزیر دفاع ترکی بل استقبال ناکم نیز تو چونه تو هشتار به خود بلی انجا بیلولا ولای کتی پارتی توانن چاک سازی بکن اگر بی تو شفافیت کن او یک گلا گور سیاست مدارکان کامنت کی نصیبو کتی پارتی توانن ولاد بره برن و کسی که پی بره اون چه اگر من نبم ایو نابن ای فرعون جوایا گود ایگو من نبم ایو تیاچن صدابی شروایا گود ایو من قائد ضرورم بدرزخ من درال ثقافه قومی کاتی خوی که قائدی ضرور آنی گام سر کردن نبیش جان نارو اگر امانه نبیش جان نارو آورن چاک سازی بکن بابا چاک سازی با امانه ناکری امانه مفسیدن اصلاحیان پی ناکری یعنی مفسید پلیکی زور خراپه مفسید پلیکی زور خراپه بسو فاسد بله و فرموله خواهی پروردگار انسانی مفسید اصلاحی پی ناکری پیناک دست خوش بی. ما از عثمان گرم ولای برزد سوارد بود که کاملا گروکنده ها بو لسر قسکانی برزد پلیسی ولر و توی کس دستگیر نکرده. هر اتاقافی ولر باسی کاملا کشته کرده بو و پیو ابو کبرزد با خانواندن تویتا او گربونه و باسی لو کرده بو که عینش دور از سیاست. دمای استرندی برزد بله. بله ولی دسترتا و غلامی تاید دم و. اصلاً آینی پیروز اسلام بریتیل سیاست. بلام او سیاستی که وا مسلمان بیکه، او سیاستی که وا خالقی امین بیکه، او سیاستی که پیغمبر من دفعه این بنو اسرائیل، علی صلی الله علیه و سلم دفعه این بنو اسرائیل کانت تسوسهم الانبیاء. بنو اسرائیل کان پیش پیغمبر کانیان سیاست بدالیم. بلام سیاستی که وا خدمت جین و دین و مروفعتی داو. او سیاستی که با معنا برشی کردنا، بله. اسلام نقل داری. آو سیاست به معنای زنده با تاکید نه بله. کبتنی دنجی آزاده بله. آو نوع سیاست به هر به همون شوازه رفزه. و هر وقت تومات بخشی نوزور آسانه میشه تا اندیشه تومات یک بخش مو با برزی چی آو آم کردستانه ولی آو های کرد کناترشم که دسالاتی زورم هبی. نارن امام عثمان سرد امام عثمان گندالی دستی کرده. این دسالاتش من نه هندگ نارزای. دومت بخشینوا آسایی بلام ایم هزک من هبی بسیند برانبر دادوار هر دکمان بوک یکشان بوستین والله اگر ام هزو ام هزا یکشان هبی آیا پرلمانتاری کمال اسلامی بزرنی دنجی ام پرلمان و یعنی دکرا که خواه نخواست بلی بتوانی لی بسیند و او کسانی که دست ام دست رات بر رواد بند تند لم دوخه بر پرشیارن او کمینان و او پاشکویانی که ولی پناه حزب و دستلات خوان شروع تو من آوانم پی توان بارد بوی آوانه بود نه هزک که و بنا راست و خود سر خوشی ام هم ولات بکار دیگن بوی همو تو متکان رد کینه و هم تنکان رد کینه و تحدا عنده که لحظ شو کنه که مش دیگه من لسر هبه معلومی همو دنیا سکه ما اگر بو پارو بو پلو منصب خو من پروشتایا پولیس اگر نیده توانی که و شیان من خاطه ختیاتو پاسوانو کزانو معلوم دامن تو دخ لتسان نخون. اما آوان براسی هم ورد می‌کنه و خلقی توریش پروپاگاندا حتی که بابی کازور آسایی بله اما لبرتایی خلق حاولات یعنی کردستان دست پاکی خواند و هر وها رازگویی خواند و هر وها دلسوزی خواند و آخه خلق سلمان دو که اما دلسوزی و ایرد دمی پیامی به حاولات یانو به حال اجتماعی خواند بلم. اوی که دل حلب زدن اصل اساسی نیا نپرمان زایز نیا تونه انتخابات زایز نیا او آورو بعضا که دادی او کسانی که آنهاش پس از صندوقی تندان میانه راستقی نیخوان تز نشان بکن او بعضا که آوانه دیپ آوانه که بوان دادی برای برز کم خشک برز کم مافی کی سرودی خود تندان چه پیش ایسته کمرانی که آیا اگر زناب فراغ کردش نابه اگر ایم بمان تو این باید وکو هزی اپوزیسیونی سخواز لنا امسا حیا زوری نبینایا باور بکن موسیل لکاتی خود ندرا و اگر موسیل ندرا با لبر خیران نده با خلکانی با الله خلکانی کروم او خلکانی کوا با های لابیتر کن او خلکانی کوا با نخوشی چی انفلونزا دگن امارات دگن اردن دگن بریتانیا
دیر آنها شرق لبر به اکسیژنی و لبر به هوا و هناسه و به آبی دخیشه او نمانده هست اگر هات پاو ایمی بابلن باب آشرا به ایمی اشتامی ایمی حزب رسانی دلسوز دو خلق و خاشی کردستان اگر ایم زور نبینایا لگر او هاو کارا نمان لپرمانی خلقی دلسوز دیه بیدومان ماموستان خوی پاس نکا خلقی کشت بیا اگر ایم بینایا نمانده فرق لسن اکتب اکسیژنی چی که بسن دولاری که خلق جال دست بدا ایم هر دعوی نیوشمان نکردوا دعوی موتان کردوا دعوی ام همو ناری که هکاکت پریشی خن حقوی لکاتک وقت باری کسی موسید پی نادره ام همو دوستمن نکا ام همو ناداد بیدن نکا ام همو فقاده نکا لشون اکیهانه با بیروستان اکتام بکره لشون اکتومت بخشیتا و پرمانتارک با وزیرک بسرگ حیزک باشه ما مستاش بله کسی کسی والا مرحینا که پس اگر برای برای بری پولی ها وقت پیکای اقسانی بدن که این تبدیل نمان پس اقسا که طلاق بابی پس تای کامیریت پیکای نوا پس وقت که من پیکای تن زیوا کتیش در مهند کشتن در بین که تان کار باشه ما مستوی اسم بال تو به حیاتی توی تمام که که استایت اش در خب سری که این پولی نکرد تنها پشتر تو اما با اگر امنیش راست نکردی به اگر ریزن بوی بابی پاسوانه که او قد بی حکم بیو باشه بداخل اگر نشتوانن اقد بخلچی نشتان بکن بطان خوب بکنم چاوی خوب بطان تواشا کاری باشه ما مستا بلا ایم تاوان بارکن ایم بارکن او کمینانو حزبانی که اوپوزن تواشا کارنو خورقات سب ایران او سب اوشتانه و ام هر همیورات تکینوا و هر وقت لکر حد پروژه خدمت بپذیریم که و سردیش نبیول او تا و دخواست باشه هنی کدوس باشه ما اون سازور با کرتی دقیق تو کاتم نم او کدوا پیامش پدوه که دست لاد لهولیر واز لهولیر ولش من کانتی جواب ل دجاتی ما مسایانی اینی راست دقیقه دینه که پیشتر کمالگ ما مساد دور خرآن و هولیان داریشان بسوتین ده ما مساد تیرور کار لهولیر کی کوتایبم دجاتی ما مسایانی این دین ره با کرتی به کمتر داده خیس واسطه کم. با کرتی اوقات بنبرد به او نامی سکاتی زنانی اینی تا او زنان بیتم. حتی زنانی اینی که پیشش خلق نو که پیش وای خلق نو هات بیتم که لسه اهانه کردنی لسه خون کردنیان لسه استان ریش لسه در کردنیان لخاک و بلات و مزجوت. ولای هر بر دام. اگر بیتم ملا مزجوتی خوام لسه تو کلمه حق در بکریم آسایه بعد حالا وقت در بکریم. من پیش اوی که لپرمان به هر تشکتی ام کردستان ها بو خدقه کتاب دیجم سوشت بی آسایی بو اما بس موی ماموز دادری درین سر تنگ تر خط و جواب بین سر دعوی خوانو تاوک و سنور اگو ام در صلاح تانانین سپاس تکم سپاس تکم ماموز تکت من زور کم او بس سبارت بو بلین فشارانی که رو باروی کمال اسلامی دی به تو بونو ماموز عثمان لحوری لیدر ری پیشتر ماموز سریم لخوب شندن کم پلا مرد را ککسور عمر حسانی لسند او اما بعضی کمال اسلامی ل دجات استمکاری زنی کمال اسلامی ل کم روش او یکی از بلوح حزبانی ل حرم کردستان جوان ترین و باشترین هلوستی ها و بر دوام ل برای گل داو و دور ولا گندلی و اگر کمال اسلامی پارو پستو امتیازاتی بیست ل برای گل دان دمای او و آواز اندام پارلمان و وزیر و بر پرسکانی و حزبکشی ندکه و تجار فشار او همو بودجه کلیه ببرن تناند رگا بر راگان نکانیشی نردن کاری خوب که و به همو شوازه که جایتی بکن لچشه که اکسوران عمره و تا هموش تکاری تر کومالک پرلمانتر دعوه کرده و مطمئنه لیه بستیر نوبز لهمو یا ناهی که اکسوران لبروی کومال اسلامیه کومال اسلامی براسی لسر رمی دفاع کردن بول لخلقی هجاری کردستان لخلقی بشخرای کردستان و او موقفانه شامن پیم وای که کمال اسلامی پی سربرز لای خوای پروردگار و لای خلقی شو بوم میجوش دو جاری جوی لبرای گل بی دمینه توا دا صلات یکی گندل آماده بی بو بیس خو پیشاندر لدهوک بو پنجا خو پیشاندر لسلمانی بو بیس ماموسای آینی لحولیر هزاران چکدار بری با پانزه چکدار چن لپاسوانه گودن باش اگرم هیز پالوان قارمان هیا بود وینه سپای ترک بردومانی کردوه
چند برپرسیک بودن قربانی خو برپرسانه برپر امر لیوایتیه امر فوجیتیه پارتی دموکراتی کردستان بودن چند برگری لوانه بکن ای بو برگری تان نکرد لکرکوکو لمخمورو لشنگال کام هزتان هی بو خلقی رشورود آزان پلاماری خلقی سویل دادن او هزکتانه بلان بود داجیر کرانی شاوان بوی من پیمواید امد صلاتا مصیری هل ناوچونه و اوش سر برزا کلا برای ملت دمینه سپاس تکم دو سپاس با ورزان ماما صدار محمد امین اندامی پیش بیستر که دایت کمال استان بسوری استرگی هر وعلا اولی رو ماما صدار عثمان کانی کردهی اندامی پرلمانی کردستان سپاس با بینی رای برای سپاس با وکران خواهتان نگر